ڕیا ڕەش ئەگەر مبخوا بەرێ خۆ بدنە ڕیا ڕەش وم خۆ بخۆ ببنە پار و بەش چ گازن ئاماش خەڵکەیە خەڵک چ بێژێ چ بمە بکە دەستێوان خۆش کە ئەم بێژن ئابووی بوو ئاچووی چوو هەما ئەفژی فەرمانەک بوو دێکان vەکن لاپەرەگن و هەر تجارە ئەم نابنەیەک نەکەس هەیە ئەم بدنە دوو چ گازن ئاماش خەڵکەیە ئەف چ قاساڵە ئەم ئەڤن جا برچینە و جاوێت برچی بن دەرکەون ئەم خۆستەکن و کەسێت خۆستەک وێ هەرکەون خەڵکێ سەنگ و نرخێ مەدی لۆ ماژدید نامەدڕەون نەما کەسێک پێشڤەنێرە هەبە گوژدان هەبێ وێرە نەیەک مەدایە پیش جارێ ما بەنی بێژە خەڵکێرە لۆ ما فەرمان بوونە زنجیر هیم خەلەکا چێت کنژێرە چ گازن ئاماش خەڵکەیە کە فەرمانە ئەم بووبانیەک بەس بوو ئەفێژمارا درێژ کە دیرۆکا دێرینجی بە ئەمەوێ خۆ ناس کرد باژمێش لێبڕاستیم بێسەر و بەرن چەندێ ئەس بێژم هێژ و هێژ دین و دیرۆک چاند و هەڤۆک زمان و تۆک تشتێک نەما پێ نەبەلین دەستێت قڕێژ مەچ مایە بناوێ دۆزێ کیمە هەیە جیهێ ڕێزێ سەریێت مەزن خۆفرۆتن بەری ڕوونین لە پشت مێزێ ئەگەر کت و متن ماینە ئەوژی وەک پەلێ داراینە خۆ ناگرنە بەرپاییزێ چ گازن ئاماش خەڵکەیە ئەم برا و برا هەڤرکن باب و کوڕ هەو لە هەف دکن تن نەمایە دژمن بکن ژە هەف ئەم تۆلا خۆڤەکن هەنژمە بئێش و ئازارن هەن لە دنیایت بزارن ئێدمایژی چەند ئالینە ئەوژی وەستیایی و بێزارن چ گازن ئاماش خەڵکەیە ئێدی دڤێ ئەمزانە بن ئەگەر گازنێتمە هەبن بەری خەڵکێ وێژمە بن ئەڤا گۆتێتە سەرێما ئەگەر توی ئەگەر ئەزم ئەگەر ئەمن شەوێت سۆر و حەزێت گەنی کورک و بزیێت مەسەدە من تجارە هیڤی و لاڤالێک نابانن ژین و مرن یان مێدوە بن ئەمێ نەبن یان مێخۆ گوهەرن و هەبن یان مێخۆ گوهەرن و هەبن یان مێخۆ گوهەرن و هەبن